بناوی خوای گەورە و مهربان من قوباد جەلاڵ تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران بە خوای مەزن سوێند دەخۆم کە بە دڵسۆزیەوە پارێزگاری لە یەکێتی گەل و خاکی کوردستانی عێراق بکەم و ڕێز لە یاسا بگرم و بە تەواوی چاودێری بەرژەمەندیەکانی گەل بکەم. جەلاڵ حوسامەددین تاڵەبانی بە خودای مەزن سوێند دەخۆم کە بە دڵسۆزیەوە پارێزگاری لە یەکێتی گەل و خاکی کوردستانی عێراق بکەم و ڕێز لە یاسا ڕەچاوکراوەکان بگرم.